بسم الله الرحمن الرحيم. الحكم الدولي في كرة الطائرة دكتورة نداء ياسر في كلية التربية البدنية وعلوم الرياضة جامعة بغداد، وأيضا أعمل في الاتحاد كحكم دولي. بصراحة المشاركات من خلال يعني مشاهداتنا هذه يعني المشاركة يعني خلينا نقول اللي مثلا متأخرة، لأن هذه التصفيات مثل ما تعرفون أنتم، فلذلك كثير من البنات انه كانت مشاركاتهم رائعه، ولكن احنا يعني نعتبنا على بعض الاتحادات والرياضات النسويه، لانه احنا يعني اللاعب يعني يريد يشوف خلينا نقول مستواه خارج البلد، فلذلك احنا هنا يعني المستويات مالتهم جيده. المفروض الاتحادات تهتم بكل الالعاب مو فقط كره الطائره. هسه الحمد لله والشكر كاتحاد في لعبه كره الطائره مهتم بالرياضه ويشجع الاتحاد، يعني قصدي اللاعبه كانه هي تلعب، رغم انه يعني خلينا نقول الجانب المادي ضعيف جدا، وتشكل فرق من هذه يعني من هذا الشيء اللي هم مشكله بحياتهم، انه اللاعب اذا ما عنده امكانيه ماديه حتى النادي ما يقدر يشارك. هسه لو كان عندنا يعني مثلا خلينا نقول يعني صرف للاعبات او صرف للانديه في كل محافظات العراق، كان تشوفين اكثر عدد مشارك، يعني اكثر من 10 فرق. فلذلك احنا يعني نتمنى من الاتحادات انه تدعم الرياضه النسويه اسوه بباقي الدول. يعني احنا الدول فرق صار كلش هوايه، رغم احنا عندنا عناصر جيده خاصه في المناطق الشماليه، توجد عناصر جيده من اللاعبات، ولكن احنا يعني نبقى نناشد الاتحاد ونناشد كل مسؤول مهتم بالرياضه النسويه. احنا مثل ما تهتمون بالرياضه الخاصه بالرجال لازم تهتمون بالرياضه النسويه، توفروا لهم الشيء اللي هو يعني اللاعبه شنو تريد سياره تنقلها الى الملعب، وتريد انه هي مشاركاتها داخل البلد يعني تكللها بالانتصارات خارج البلد. فلذلك احنا نتمنى من كل الاتحادات الاهتمام بالمرأة والاهتمام بالعنصر النسوي اللي هو أساس البلد، هو أساس البلد اللي هو يآلف المحافظات ويآلف الشعوب، هي الرياضة. فأتمنى إن شاء الله الاتحادات تنظر حتى الوزارات، وزارة الرياضة والشباب وأيضا الاتحاد يوفرون الشيء اللي يدعم اللاعبة ويخليها تشارك يعني هي هم تريد تشارك، تريد تشوف نفسها، تريد تحس انه هي في بلد مهتم بالرياضه. فان شاء الله يعني احنا نناشد من هذه الارض، من ملعب حلبجه في كليه التربيه البدنيه وعلوم الرياضه، نناشد كل الاتحادات وكل الوزارات ان تهتم بالرياضه النسويه. شكرا. ئەم کاتتان باش. من دکتۆرە دنیا سکرتێریانی وەرشی ئەفرۆدێت و هەروەکو ئیدارەیەکیش لەگەڵ تیپی یانی وەرشی ئەفرۆدێتە هاتووم. پێشەکی حەزەکەم پیرۆزبایی لە هەڵەبجە بکەم کە بوون بە پارێزگا. من تقریبا ماوەی ئەتوانم بڵێم 20 ساڵە لە بواری وەرشام خۆم پێشتر وەکو یاریزانێک و هەروە ئێستاش وەکو کارگەڕیەک و هەروەها وەکو ستافێکیش لە کۆلێژی وەرزش. ئەگەر بڵێم جێی دڵخۆشی نییە ئەم ئاستان بەڕاستی، چونکە لە تیپەکانە ژمارێکی زۆر کەم لە یاریزانی لاو دەرکەوتووە. هەموو تیپەکان جارێک کە اعتیمادیان کردوێتەوە سەر یاریزانە کۆنەکان. ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەتوانم بڵێم ئاگادارکردنەوەی کە وەرزشی کچان و ژنان خەریکە بەرەو نەمانە ڕوە. هۆکارەکەی بێباکی دەسەڵاتدارانە. جاران گلەیمان لەوە کرد کە ئاستی ڕۆشنبیری لە لای دایکان و باوکان و کۆمەلگا کێشە بوو، بەڵام ئێستا بەداخەوە بەرپرسەکان لە جێی ئەوەیانین کە گرنگی بەم وەرزشە بن، لەبەرەوەی ئێستا دایکان و باوکان خۆیان حەزەکان کچەکانیان مەشغوڵی وەرزش بن بۆی دوورکەونەوە لە زۆر شتی تر، بەڵام بەداخەوە بەرپرسان جارێکی کە پشتیان کردوتە ئەم بوارە. من هەر لەم پاڵەوانێتیا ئەیبینم کە ژمارێکی زۆر ڕاگەیاندکار و هەروە لە ڕووی پەخشکردنی یاریەکان و هەروە لە گەرموگوڕی پیج و سۆشیال میدیاوە جێگای دەستخۆشیە. ئەمە بۆ خۆی ئەتوانین بڵێم ئاماژەیەکە بۆ ئەوەی کە خەڵک زیاتر وەرزشی خۆش بێ، بەڵام خۆتەزانی گرنگی پێدانیش ئەگەر گرنگی پێ نەدرێت ئەوانیش تاماوەیەک و ئەوەستن بەڕاستی.
ئاڤێستا محەممەد الله کەرم ئەندام لە یانەی وەزشی هەڵەبجە سەرپەرشتیاری بەشی کچانم تۆپی بالە و تۆپی ساڵەکە بە کوردستان بەعام ئافرەتا کچان ژنان زۆر باشە بەڵام وەکو لە هەڵەبجەیە تۆزە زعیفە چونکە بە بۆنی نەبوونی یانەیەک یا فێرگەیەک بەنا بۆ ئافرەتان بۆ کچان نەبووە هەتا ئێستا خۆشببختانە ینی وەرزشی هەڵەبجە ئەو بواری پیاوین کە ئیش بۆ لەسەر کچان بکەین کچانی هەڵەبجە زۆر باش بەدەمانەوە هاتوون مجموعی یاریزانی باش و کچی باش و لێ هاتوو بەدەمانەوە هاتوون و سپاسی دایک و باوکەکانیانەکەین هاوکارمان بوون پاڵپشتمان بوون هەندێک لە دایک و باوکان ئێن بۆ مشادی سری یاریکردنی هاوڕێ یاری کچەکانیشیان زۆر ینی یارمەتیمانەیەن و دەستخۆشیان یەکن و سپاسیانەکەین سپاس بۆخوا ئەم بتوڵانە کە ئەکرێتەوە زۆر باشە ئێمە ئەتوانین بڵێن لەم بتوڵانە ئەتوانین خۆمان دروستکەین تیپی باش بەدەست بێنین ئەو تا ئێستا لە یاری بڵین بالە ئەم بتوڵا بالە بەشداریمان کردووە هەڵەبجە باشین ینی هەشدە ڕۆژە ئێمە تقریبان تەمرینەکەین بەم هەشدە ڕۆژەی بتوانین ئەم نەتیجەیەکی ینی بەدلی خۆمان بۆ نەتیجەکە باشە ینی لە یاری یەکەممانە بە گەمی حەسم دۆڕای لە یاری دووەمیشمانە بەرامە سەنحاری کە باشترین یانی عێراقیشە نەک هەرێمی کوردستان یاریکی ئاستێکی باشمان پێشکەش کرد لەگەڵ ئەوانیشە خۆشببختانە زۆر باش بەدڵمامون یاریزانەکان دەستان ئێمە هیوادارین کچانی هەڵەبجە ئەگەر حەزیان لە یاری و حەزیان لە وەرزشە بێن پەیوەندی بەیانی وەرزشی هەڵەبجەوە بکەن ئێمە خۆمان هاوکاریانە بین پاڵپشتیانە بین بە هەموو شوێن و مادی و معنەوی ئێمە ئەتوانین دەوریان بۆ بکەینەوە فێرگیان بۆ بکەینەوە بەشداریان پێ بکەین بۆی ئاستیان بەرەو بەرزتر بڕە چونکە ئەو یاریزانانەی لە هەڵەبجە هەیە لەی گیانەیەکانیە بەس بە بۆنێ ئەوەی شوێنێک نەبووە سەری پیۆنیێن و بڕۆنە لایەن و هێلانەیە نەبووە وازیان لە وەرزش هێنا و دانیشت. بداية أنا لعبة نادي قرقوش لاعبة مينا رائد ليبرو الفريق ليبرو الثاني كرة الطائرة بالعراق أو الرياضة بشكل عام للبنات حاليا في تطور دائم وإن شاء الله الأحسن والأحسن كلش قوية يعني بالنسبة للتصفيات كلش قوية وإن شاء الله بالنهائيات أقوى وأقوى وهذا ثاني فوز لنا. طبعا بنادي قرقوش بالموصل عندنا فرص هواية للبنات ممكن انه يشاركون بالبيسبول بالقدم او كرة الطائرة اكو هواية فرص ممكن انه يستغلون وقتهم بها بوقت العطلات او غير اوقات.